خۆشەویستان سڵاوتان لێبێت بەردەوام بین لەگەڵتان لە یەکێک تر لە گفتوگۆکانی ئەم بەیانیەمانە باس لە شێوازی خزمەتکردنی ئەو دارانە ئەکەین کە بەری هەیە باس لە داری بەردار ئەکەین باس لە شێوازی خزمەتکردنیان ئەکەین هەروەها ڕەنگە زۆر کات ئەو دارانە پێویستیان بۆ بوو بێ لە ماوەی ڕابردووە بۆ نمونە چەند بابەتێک هەیە بۆیان کرابێت بۆی کە لەم ساڵە بەرێکی باشیان هەبێ یاخود ئەو چاودێری کردن و خزمەتکردنانی کە لە ئێستا پێویستە بکرێن چییە بە چ شێوازێکە ئەم بابەتە گفتوگۆ کەین لەگەڵ زۆر بەڕێز کاک سەرباز فەقێ جەعفەر کە بەڕێزیان خوێندکاری ماستەرن لە کشتوکاڵە کاکە سەرباز سڵاو لێ بێ بەیانی باش بێ. سڵاو لێ بێ کاک سەرباز بەیانی باش. سپاس بۆ بەرنامەکەتان سپاستان کاک سەرباز ئەمێ دەستپێکی گفتوگۆکانمان ئەو دارانەی کە بەردارن بە داری بەردار دانرێن و بەریان هەیە ئەبێت پێش وەختە پێش هاتنی ئەم وەرزە چ جۆرێک لە خزمەتکردنیان بۆ کرابێت بۆ ئەوەی کە بەروبوومێکی باشیان هەبێت؟ تەبعی دار وەکو چۆن ئینسان مناڵێکی هەیە خزمەتێکا ئەبێ داریش بە هەمان شێوە خزمەت بکرێ ئەگەر هاتوو لە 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 حەوشەیەکا یان لە باخێکا تەنها دارێکیش هەبێ بێ خزمەت بکرێ تەبعی خزمەتی داریش بە چەند قۆناغێک ئەکرێ و بە چەند مەرحەلەیەک ئەکرێ و هەر یەکەشیان لە کات و وەختی خۆیا ئەکرێ مەوسمی زستان کە دێ بەسەر دارە ئیتر ئێمە خزمەتی دار لەو کاتەوە دەست پێ ئەکەین خزمەتی یەکەم بریتیە لە عەمەلیە یاخود کرداری هەڵپاچینی دار. ئەمە لە مانگی چەنا بکرێت؟ لە مانگی هەڵپاچینی دار دوو جۆرمان هەیە، جۆرێکیان لە مەوسمی زستان ئەکرێت یان لە ناوەڕاستی زستانە باشترین وەختە بۆ زۆربەی لە دارە بەریەکان یان ئەتوانین بڵێین بۆ هەموو دارە بەریەکان ئەکرێت ئەم هەڵپاچینە. هەڵپاچینێ تریشمان هەیە پێی وترێ هەڵپاچینی هاوینە کە لە هاوینا ئەکرێت لە تەقریبەن ئەویش لە بڵێین سەرەتای هاوین تا ئەگاتە ناوەڕاستی هاوینیش ئەتوانێ بۆ دارە بەریەکان بکرێت. سوودی ئەم هەڵپاچینە چییە؟ یەک لەوانە بەشێک دار کە مەوسمێک تێپەڕەکا یان ساڵێ تێپەڕەکا کۆمەڵێ لق و فەرعی هەیە تووشی نەخۆشی بووە یان کۆمەڵێ لق و فەرعی هەیە تووشی وشک بوون بووە ئەمانە ئەبڕێت و لێکرێتەوە وەکو زیادەیەک وایە بەسەر باری دارەکەوە لێکرێتەوە یان بۆ کەمکردنەوەی ئەو فروعە زیادانەی کە ڕەنگە ئەو ڕووەکە یان ئەو دارە بەریە تەحەمولی ئەو هەموو لق و پۆپە نەکات کە ئیسفادەمان پێ گەیەنێت دوایی باشە ئەتوانین باشی بکەین کە سوودەکانی ئەو چیە. هەڵپاچینە بە پێی جۆری دارە بەردارەکان گۆڕانکاری بەسەرایەت بۆ نمونە ئێستا لەم وەرزەی ئێستا کە ئێمە گفتوگۆی لەسەر ئەکەین تۆ بەڵێ. چێوە دەستت تووە سەر. وەڵا لێرە هەبوو هەڵم گرت بەڵێ. توو ئێستا توو زۆرە بەرهەمی توو زۆرە بەڵێ. وە لە زۆربەی شوێنەکانە بینی ڕێژەیەکی زۆر لەسەر شەقامەکان یاخود لە ماڵەکانا تووە بەڵێ. کەوێ ئەم دار تووە زۆر جار بە نەمامی ئەینێژن و هەر لە نەمامیەوە سەرە لەسەری ئەو کاتانەی کە هەیەتی هەڵیەپاچن. بەڵێ. ئەم هەڵپاچینە هەتا کەی پێویستە؟ هەتا ئەم درەختە هەبێ هەڵپاچینی پێویستە یاخو یەک جار و تەواو؟ پێشەکی وتمان دوو جۆر هەڵپا هەڵپاچینێک هەیە وتمان لە زستان ئەکرێت ئەوە سوودەکانیشمان باس کرد کۆمەڵێ سوودی تریش هەیە ئەوە یانی کاتی زستانە هەڵپاچینەکەی تریش بڵێین کاتی هاوینە ئەو کاتەی ئەتوانین بۆ نمونە شەرت نییە بۆ هەموو دارە بەریەکان بکرێت ئەتوانی بۆ کۆمەڵێ دار بۆ نە بۆ مێو بیکرێت کە بەشێکی زۆر لە سەوزایی دروست ئەکات ئەتوانی بۆی بکەین بەش بۆ هەنجیر ئەتوانرێ بکرێ ئەمە لە لە بڵێین لە هاوینە ئەتوانی ئەوە ئەوە نییە بڵێ هەموو کاتێک تۆ بتوانی هەڵپاچین بکەیت ڕەنگە بتوانی هەموو کاتێک لقێک وشک بووە یان سەیرەکەی توش نەخۆشی بووە گەڵاکانی وشک بووەتەوە ئەتوانی ئەو فەرعانە لێ بکرێتەوە ئاسایە وە یانی کاتی بۆ نییە ئەتوانی هەر باش کاتێک بێ ئەوە بکەی زۆر زۆر باشە ئاسایە. کاک سەرباز بەڕای تۆ بۆ نمونە هەڵپاچین ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە ئەو دارە بەردارە لەم ساڵە بۆ نمونە بەرهەمێکی باشی هەبێت بەرێکی باشی هەبێت بۆ نمونە جیاوازی دارێک کە هەڵپاچینی بۆ بەڵێ. کرابێت لەگەڵ دارێک کە هەڵپاچینی بۆ نەکرابێت چییە؟ بە دڵنیاییەوە جیاوازییەکی زۆر زۆریان ئەبێت بە تایبەتیش لە ڕووی خۆراکەوە دارێک کە بۆ نمونە هەر بۆ نمونە باسی کەین ڕێژەیەکی دیاریکراو لەو زەویەی کە تێیدا نێژراوە خۆراکی تیایە ئەم خۆراکە ئەچێ بۆ ئەو دارە ئەگەر هاتوو بۆ نمونە باسی کەین بۆ نمونە 40 لقی هەبێت ئەم دارە باشە. باشترێکە ئەو خۆراکە وەرەگرێت یان بۆ نمونە 20 لقی هەبێت تەبعەن 20 لقی هەبێت ڕاستە. ئەو خواردنە زیاتر وەرەگرێت تەبعەن ئەمش کە خواردنی وەرگرت ڕوەکیش وەکو باقی گیانەوەرەکانی تر بە خۆراک ئەژێت ئەو خۆراکە یان ئەبێ خۆت بۆی دابین کەی یان لە زەویا ئەبێ هەبێ کە عەمەلی هەڵپاچینت بۆی کرد ئەو خۆراکە زیادەیە ئەچێ بۆ لقەکانی تر و کارەکات لە زیادکردنی ئینتاج لە نەوعیەتەکەی باشە کارەکات لە زۆر شت. خۆی زۆر کاتیش ئەو هەڵپاچینە لایەنی کەشی هەیە کە پێڵێن ئەو کەسانەی کە نەک لە زیاد لە دارێک چەند بەڵێ. شوێنێکی گەورەیان هەیە کە چەندین داری بەرداریان هەیە و بەڵێ. و ئەو بەرەشی سوودی لێ بینن و ئەتوانن لە بازاڕا جارێ کەمێ سوود لێ بینین. قەڵەم کردن هەیە یانی زۆر جار موتوربە کردنیشمان هەیە یانی لە دارێکەوە بۆ دارێکی کە بۆ نموونە ئەڵێم دارە تووە قەڵەمێکی شاتوێنە موتوربەیەکەن بۆی کە بە داری شاتوو بکرێ ئەم شێوازە چۆنە و وەرزەکەی کەیە بۆ ئەوەی کە بتوانی تۆ دارێک موتوربە بکەیت. بەڵێ وەکو وتمان خەدەماتی زراعی یەکەم شت دەستمان پێکرد لە هەڵپاچین چونکە کۆمەڵێ وەکو لە سەرەتاوە باسمان کرد کۆمەڵێ عەمەلەیە کۆمەڵێ کردار هەیە یەکێ لەوانە موتوربە کردنە. باشە. عەمەلەی موتوربە کردنیش لە سەرەتای بڵێین مانگی یەک ناوەڕاستی مانگی یەک و سەرەتای مانگی دوو تاوەکو کۆتایی مانگی کە باشترین کاتیش بۆ کاتەیە کە دار تازە چرۆ ئەکات باشترین کات بۆ موتوربە کردنەوەی عەمەلی موتوربە کردن چیە سەیرەکەی دارێک عەمەلی موتورکە بریتیە لە هێنانی دارێک کە سیفاتی باشی تێدایە لەسەر دارێک کە ئەم دارە لە زۆر ڕووەوە ئەو سیفاتانەی تیا نیە کە بتوانی بە تایبەتی لە داری بەریا بتوانێت ئیسفادەی لێ بکرێت ئەم دارە ئەهێنرێ موتوربەی لەسەر ئەکرێت سنفی ئەو دارەی کە موتوربەیە ئەهێنی لەسەر موتوربە کراو ئەو ئەسڵی پێ وترێت کۆمەڵێ سیفاتی باشی تیایە کە زۆر لەوەی ئەسڵەکەی خۆی باشترە. ئەمەش ئینتاج زیاد دەکا، نەوعیەت زیاد دەکا، کەمیەتی ئینتاج زیاد دەکا، ئەمان یانی عەمەلی موتوربە بۆیە وەکو کاتەکەش پێتم ڕاگەیاند ئەو کاتەیە لە بڵێین سەرەتای چرۆ کردنی دار چ کاتێکە ئەلو کاتەیە باش. ئەتوانی زیاتر موتوربە زۆر کەی. باشە باش. لەم وەرزەی ئێستایە و لەم کاتەی بەڵێ. ئێستایە داری بەردار هیچ خزمەتێک هەیە کە خزمەت بکرێ هەروەها جگە لەو بابەتانەش شێوازی ئاودانەکە ئەبێ لەم کاتەیا بەڵێ. چۆن بێ؟ خزمەت کردن بەڵێ ئێستا ئەوەی کە لە ئێستایا بکرێت مەسەلەی پاککردنەوەی ژێری دارەکانە ئەمە چ لە سوودێکی هەیە گەر پاک بێتەوە؟ پاککردنەوە بۆنە گژوگیایەک، گژوگیا بە تایبەتی لە ژێر دارێکایە زەرەری زۆر پێگەیەنێ، یەکێ لەو زەرانەی کە پێگەیەنێ ئەوەیە کە بەشداریەکا لەو خۆراکەی کە لە زەوێکایە بۆ دارەکەی ئەم ئەیخوات، یەکێ تر لەو زەرارانەی کە کار ئەکا لەسەر عەمەلەی تەنەفوس، هەناسەدانی دارەکە، کەمکردنەوەی، یەکێ تر لەو زەرانەی کە ئەم گژوگیایە ئەیگەیەنێ بە دارەکە ئەوەیە ئەبێتە هۆی مۆڵگەی کۆبوونەوەی حەشەرات یان هێلکەکانی حەشەرات کە ئەمەش دوایی هێلکەش بێ دوای ئەبێتەوە حەشەرات و زەرەر بە دارەکە ئەگەیەنێت ئەمە عەمەلی یەکەم پاکردنەوەیە ئیتر پاکردنەوە ئەتوانێت بە دەست بکرێت ئەتوانێت خۆمان پێیان ڵێین بژار کردن بەڵێ ئەو بژار کردن گژوگیایە بەڵێ. بەڵێ بژار کردن ئەتوانین بژار کردنیش ڕێگەی زۆرە ئەتوانێت بە ڕێگەی میکانیکی بکرێت ئەتوانێت بە ڕێگەی کیمیایی بکرێت بەس بە عام خەڵکی خۆمان زیاتر ئەچێ موبیدێکی گژوگیا بەکارئەهێنێت بۆ قەڵاچۆکردن ئەوە بەکارێ ئەمە وەکو گژوگیا بێ ئەمەی بۆ بکرێت دروستکردنی حەوز زۆر زۆر زەرورە بۆ دارەکان باشە. حەوز بۆ کۆکردنەوەی ئاو ئەمە عەمەلیەتی عەمەلی ئاودان دێ ئێستا کاتی ئاودان تەقریبەن کەوتینەتە مەوسمی ئاودانەوە ئاودان بۆ هەموو دارێک زەرورە هیچ دارێک نیە بەبێ ئاو چ بژێ. کاتێک زۆر گرنگە ئاودان؟ هەر کاتێک کە ئیتر باران کۆتایی باران بوو باران نەما ئەتوانین بڵێین ئیتر بە مودەی پانزە شەو بۆ مانگێک ئاودان زەرورە ئەویش ئەکەوێتە سەر جۆری ڕۆک ڕۆک هەیە بۆ نە تەحەمولی کەم ئاوی ئەکا هەیە تەحەمولی کەم نا ئاوی مەبەستم ناکا بە کاتەکەی ئەوەیە بۆ نمونە لە بەیانیانا بێ ئە عەفوەن ئێواران بێ چ ئەوە کات؟ مودە یانی وەختی ئاودان لە سەر بڵێین مەوسمی دەست پێکردنی ئاودانە کاتی ئاودان وەکو کاتەکەی لە هەموو کاتێک ئاودان بۆ هەموو ڕۆکێ بە شێوەیەکی گشتی یان بەیانیانی زوو ئاوەدرێ یان ئێواران یانی لە عەسر بە دواوە ئاودرێ لەبەر چی ڕوەک کە تو ئاوێ دەی لە نیوەڕوانە هەمووی ئەبێتە تەبەخور و ئەو ئاو ئەو ڕۆکە ئیسفادەی لێ ناکا زۆر جار ئەبێتە هۆی توشبوونی بە نەخۆشی. بەڵێ. ڕاستە وە لەگەڵ ئەوەشا ئێمە بەیانیان خۆمان نین هاوکارانمان لێرە کە با ئاو باخەکەمان ئاوەین جا ئێمە باخەشمان نیە چەند باخێکی کەشمان هەیە گەورە بۆن و بەرامێکی خۆشی هەیە ئەو درەختانە زیاتر ئەگەشێتەوە. داری بەرداریشمان هەیە داری بەس بەرداریشمان هەیە تۆزێک بەس دوورە لەم لێرەیا نیە باخەمانەوە بۆیە نەچوین. ئاخر لەگەڵ ئەوەی کە بژارکردنەکەمان باس کرد پێش ئەوەی کە ئێمە دەست کەین بە سیستەمی ئاودان تا چەند هەڵکۆڵین پێویستە بۆ درەختە چونکە تۆ ئەزانی ئەو درەختە هەتا بێت بنی ئەپەسێتەوە کە هەڵیکۆڵی زیاتر ئەو خۆراک و ئاوەی پێگات بۆی کە زیاتر گەشەی هەبێت. گومانی تیا نیە یەکێ تر لەو خزمەتە زراعیانەی کە بە دار ئەکرێت بریتیە لە هەڵکۆڵین یان بە زمانێکی زراعی قسە بکەین کێڵان یان کێڵان بێڵتەپ بەڵێ. کردن بەڵێ بێڵتەپ کردن زۆر زۆر زەرورە هەر وەکو وتمان بۆ مەسەلەی تەهویە کردن بەڵێ. لە رێی کێڵان و بێڵتەپ کردنەوە ئەتوانین یانی بیکەینە هۆکارێک بۆ لەناوبردنی گژوگیا بۆ لەناوبردنی حەشەرات و هێلکۆکەی حەشەرات ئەتوانین بێڵتەپکردن یان جووتکردن بەکار بێنین بۆ ئەم ئەمە یان ئەتوانین ئیسفادەی تری لێ بکەین زۆر جار لە مەوسمی هاوینانە حەشەرات ئەوانەی کە زەرەر بە ئینسان ئەگەیەنن مارە دووپشکە ئەوانەی ئەتوانین باشە. ببێتە هۆی دوورکەوتنەوەی ئەوانەش لەو بەکارهێنانی ماددە کیمیایەکان بەڵێ. زۆر کات هەیە جووتیارەکانمان بەڵێ. لەگەڵ ئەوەی کە ساڵانە ئەم هەموو شێوازی خزمەتە بەم درەختە ئەکەن بەڵام هەندێ جوتیارەکان ئەڵێ ئەمساڵ من بەروبووم کەم بووە لەبەرئەوەی حەشەرات یایەتی لە درەختەکانم پێش ئەوەی تۆ چاوەڕێی ئەوە بکەی حەشەرات لێ با خۆت ئاماد سازی بکەی بۆی کە دەرمان بەکار بێنی بۆی حەشەرە لە لە بەروبوومەکەت نەیات. تەبعی خۆی بەکارهێنانی دەرمان ئێمە لەلای ئێمە وا یانی ئێمە وا فێر بووینە تەنها رێگەی قەڵاچۆکردنی حەشەرات یان نەخۆشی بریتیە لە تەنها بەکارهێنانی موبیدی کیمیایی، نەخێر چەند رێگەیە ترمان هەیە وەکو وتمان رێگەی میکانیکی هەیە بایۆلۆجیە وان بەڵام بێینە سەر ماوادە کیمیایەکە بەڵێ بۆ هەنێ بۆ هەنێ لە ڕووەکەکان و بۆ هەنێ لە حەشەراتەکان یان مێرووەکان کە تووشی دارەکان ئەبێت ئەتوانین پێشوەختە وەکو وقایە دەرمانی بۆ بەکار بهێنێت بەتایبەتی ئەو میوانەی کە پێیان ئەوترێت نەوات حەجەری یان ناوکباردینەکان وەکو قۆخ و قەیسی ئەوانەیە کرمێک لێدرا پێ ئەوترێ کرمی هەڵکۆلەر یان بە عەرەبی کرمی حەفاری ساقی پێ ئەوترێ ئەتوانین ئەو دەرمانە بەکار یان پێش وەختە دەرمان ئەتوانین بەکاری بێنین بۆ هەنجیر مێشولەیەک لێدا ئەتوانین لە لە مانگی پێنج و شەش بەدوا مانگی شەش بەدوا ئەتوانین ئەو دەرمانە بەکار بێنین هەر ماوەی 20 ڕۆژ جارێ دەرمان بەکار بێنین بۆ زۆر کوشتنی ئەو باشە مێروو. باشە کاکە سەرباز ئەمەوێ باسی ئەوە بکەین ئەزانین چەند ڕۆژێک خۆڵبارین بەردەوام بووە بەڵێ. وا پێشبینیەکانیش بەڵێ. ئەڵێن هەفتەی بێتیشەوە بەڵێ. چەند ڕۆژێکی تر خۆڵبارین بوونی ئەبێتەوە کاریگەری ئەو خۆڵە لەسەر درەختەکان چی ئەبێت بەڕای تۆ چەندە گرنگە دوای بەڵێ. خۆڵبارینەکە ئێمە درەختەکان پاک بکەینەوە؟ خۆڵ بارین تەبع تەبعی کە ئەبارێ ئەچێتە سەر گەڵای ڕووەکەکان ڕاستە. وایان لێکا کە دەمیلەی ڕووەکەکان داخە کە دایخست ئەو ڕووەکە هەم هەناسەدانی لەسەر قورسە بێت هەم وەرگرتنی ئاویشی لەسەر قورسە بێت بۆیە پێویستە لە کاتی هەر دوای هەر خۆڵ بارینێک ئەتوانین بە ئاو پرژاندنێک ڕووەکەکانمان بشۆینەوە بۆ ئەوەی یانی دووری بکەوێنینەوە لەو زەرەی کە پێگەینێ لە ڕووی زۆر باشە خۆڵبارینەکەوە. هەر بە شێوازێکی گشتی لەسەر چاودێری کردن و خزمەت کردنی داری بەردار ئەگەر بەڵێ. بابەتێکی زۆر گرنگ مابێ لە بیرمان کردبێ قسەی لەسەر کەین ئەتوانی تۆ وەکو دوا کۆمێنتی خۆت بیڵێی. بابەتێ تر مەسایلی ئەوەی کە لە بیرمان کردوە مەسایلی پەین پێدانی بەڵێ. دارەکە ئەها. مەسەلەیەکی زۆر گرنگە پێویستە ڕۆک داری پەینی پێ بدرێ لەبەرئەوەی بە تایبەتی ئەو ڕۆکانەی کە تەمەنیان کردوە کە تەمەنی کرد ئەو بەشە خۆراکەی کە لە زەویا لە نامینێت پێویستە پەینی بدەینێ ئیتر پەینمان هەیە بۆ بەکار زیاد کردنی گوڵە پەین هەیە ڕاستە. بەکارێنرێ بۆ زیاد کردنی بەر یان زوو بلێن زوو پێگەیاندنی بەر بۆ ئەو شتانە ئەتوانین پەینی کیمیایی بەکار بێنین ئەوانیش زۆر پێویستە باشە. چەند محازەرەی لەسەری بڕێ ئەگەر زۆر باشە دەستەکانت دەستت خۆش بێ خۆش بێ زۆر کاکە سوپاس بۆ سەرباز تۆ. سوپاس بۆ سپاس تەواوی سپاس بۆ ئێوە سپاس بۆ زانیاریەکانت ماندوومان بەرنامەکەتان زۆر کردی. سپاس.